سلاوتان لبید عزیزان چونن هیوا دارم زور باش بن طبعا امرو یا پراخی سلاق دروست دکین طبعا با یا پراخو گرتم و یا پراخی گلامی هم دانا و کلر هم دانا و مش سلقه که پیدا استکان پیست من با کودی کلکا پیست من با کلکا بیا و پیست من با باینجان بیا حتما هر دوکی ناوکی داره هینین و هر وها پیست من با شویس بیا سریکن شوی طبعا اما دو دستک بکاره یعنی تنان دکه منزله که پچوکیش بکنی لبروی شوی تکه تامی زور خوشه کد و لاشوا ترپیازو کروزمان بکاره ناو هر دو کمان ها جوان ورد کردو طبعا او دای کم لناو سلاجه حالی گرده بو پیشتر ورد من کرده بو استاش ناوی باینجانکو ناوی کلکه که دره هینین با شوازه و دواتر وکو اماجم پیش شوی تکه من جوان ورد کردو و لگل ترابيازو كروزاكش لم لا شوا برنج من خسانوا برنجي خرا من بكارم هنا برنجي خري كوردينيا برنجي خرا نوعي كترا همو زهر عين قصاك اما كاكا بس نسيري كوبا كاكا نزان كام برنجي ايه انجا استا سلقمان بيوستا و اوش كرستا كاني دوبارا بشان تانيم و بيوزاني چي من بيوستو چي من ويت و اما جگلوش بيوست من با نایی با این جانکه و نایی کولکه که بچ که ما فری ناین و لملاشو بیبریش من داناوا بیبرکه ناوکه فری چو کدن کدن که و ناوی بخریتن هاوی اینجا کرستکان من همی جان داناوا اما جاره نمان شتوتو شتکن سرطا آور دیکن اینجا دواتر ایشو اینو و لملاشو پیست من با پیازه بیت و دواتر پیست من با منجاله که هندک زیتی تیکن و پاشان او کرستانه ای که همان بو بینجان کولکا بیبر لگل پیازکا او بو شوازه جوان جوان این شوینه و دواتر ای که اینه نو او منجاله که دامن نو تا سورب نو بلام تو سره تا پیازکا جیا کرو و انجا اوانی تر سور کرو و باشتره به تو آسان تریشا خوشیستان بینجانکا حتما من با کلنز وشکم کرده تو یا خود توانی لسبتی یک حالی کشی توزه دینی تا آچور رو به انجا دواتر لنارون اصوری که تو چکه وزن یک سر بیکی تنارونه که قرچه قرچی زوره که و اشتوانی بیکی یعنی کشی نبید بلا مگه داری خودم بند توزه لدوری تبخه که بستن بای پرشتتن برنکه دور بای خواب سوتن من بینجانکا و بیبرکا و کلکا که پیکو سوره که ما دواتر پیازه که بجیا لگل پتاته که هنده که براسته که حزیلین یا سوری که تا هر آوائی که تا نو یه پراخه که و بلام ایما همیشه او کرستانه که همانه سوری که نو انجا دواتر برنجا که تیه که نو ای پیچی نو یعنی طبعا سیری کن او ورده ورده و سوره به تو اصلا بشی سروی بیبره که سور با تو داری هنم و هر کامی که تریج لوانی تر سور بیتا سریه کن بزاین کامی دارین این هنده که حزیلی و توکلی بین جانش تنانت سپیکا لی که تا راستی که بلا من اموانه خوین لی ناکی نو یعنی بین جانه که توکلا که ایر آوه با توکلا و بلا جانه شوی نو انجا سوریه که نو و ناوکشی اما فری ناین هنده که نای که تا نو نوی برنجکا و پیکا و بیکا با حلی ماویک بو خوی فری ایا یا خود حشوه یک بو ناوی بلام اما سیری کن بم شوازه همو جان ورده کن حتما اما لبروی باینجانه که من کم بو کلکه کش من کم بو باینجانه که اضافی اوه بو شوازه لده کن و پیازه کش اوازان او بشی ناوی ناوی نابید بو او بشی ناوی پیازه کش به همان شو جان جان ده انین اصا کرسکان من جان شتو تا اما ناوی باینجانه کلکه و لهمان کاتا پیازه که یعنی بز او سی ادواته اما تکل یکینو اما مکینه من هی راسته که پی تکل یکین اتوانی با دستیش وردی کهید هیچ کشه نیه بلا اما با ما تکل یکینو ورد یکین جان جان ورده به بلا اما با دستیش یعنی با چاقو با دست وردت کرد و کشه نبه با دلی خوتانه اولم لوا پیازه کانیش به همان شوه اکین نو رونه که طبعا او رونه همان رونه که هموشتکانی پی سوره کنو اما فری نین چکا تامو لذتی که خوشی هی و هموشتی تیا سوره به تو تام اگرد استاش و پیازه که من سور بوا و درینین لا رونکا و شوازه اما پیاز من چکا براستی یعنی اگر شده بلم لوچه برانکن ریک سی خلکی
سی خولک من پێش بۆ هەمووی بۆ سوورکردنەوە بۆ پێچانەوە بۆ ئەوانەش کە پێشتر دایکە مناڵم شوویتەکە و پڕپیاز و ئەوانی ورد کرده بوو یعنی تر ئەوانە تۆزەی زعاش دەکا تا وردیەکەی توی هێنی توی بی بەڵام ئەوانی تر زوو ئاوە بەدە دە خولەك پانزە خولەك زوو و شتەکانمان کرد و بەڵام پێچانەوەکەی تۆزە ویستی ئەگەر نە هەمووی زۆر زوو تەواو بوو وا لەم لاشۆ ئێمە بە هەمان شێوە پەتاتەکە سوورەکەینەوە بە زۆر زۆر سوور نەبێتەوە یعنی بە حاڵ سوور بێتەوە ڕۆنەی تۆزە ڕۆنەکە هەڵمژێ ئەوەش کە ڕستەکانمانە ئەوە دەستی لی ناز نایەڵێت ئازیزان پەتاتەکە وا کەمێک سوور بووە وەکو ئاماژەم پێیان نابێت زۆر سوور بێتەوە هەندێک شێ سووریشی ناکات و بە دڵی خۆتان بەڵام سووری کەنەوە تام لەزەتەکەی شتێکی ترە و لەم لاوە ناوی کە ڕستەکانی کە وردمان کرد پیاز بوو کولەکە بوو باینجانەکە بوو بەو شێوازە ئەو ڕۆنەی کە ئەو شتانەمان پێ سوور کردەوە هیچیمان فڕەنایە ڕۆنەکەی ئەو کەرستانی تێیەکەین و با بەخۆی تۆزێک سوور بێتەوە بەڵێ ئازیزان ئێستا هەندێک لە ئەم بەهاراتەی کە تێمان کرد بەهاراتی بیبەری ڕەشە ئاڵەتی ڕەش ئێمە زۆری تێناکەین لەبەرەوەی مایدەمان هەندێک باش نییە ماوەیە لەبەرەوە ئەنجامش زیابا دەریبێنین لەبەرەوە بیبەری ڕەشمان زۆر تێناکرد بەڵام بەدڵی خۆ دەتوانین بیبەری ڕەشی تێکەی توانی بیبەری سووریشی تێکەی بەڵام وەکو ئاماژەم پێی ئەمە زۆری تێناکەین ئێستا و ئەمەش داو دەرمان یاخود ئاڵات یاخود بەهاراتی دۆڵما یاخود هەر یاپراخ لەگەڵ بەهاراتی تۆزێک بریانی تێکەڵە لەوانەیە بڵێن ئێستا بۆ بریانی لەگەڵ دۆڵما یەک تۆزی لەگەڵ تێکەڵ کەن زۆر زۆر تامی عەجایب دەرەچێ ئێمەوە هەردووکیەتی تێکەڵە بۆ دۆڵما بەکارهێنین بۆ شێوازە و دواتر هەندێک خوێ تەبانەوە دایکم تر خۆی زانێ بە پیچایی خۆی چەنی خوێتەیەکات بۆ شێوازە خوێکەی تێیەکەین لێگەڕین تا هەندێک سوورە بێتەوە ئەنجا لەم لاوە تەڕە پیازەکە و کەرەوزەکەی کە جنیومانە ئەیخینە ناو مەنجەڵەکەمانەوە تا ئەویش جۆن جۆن لەگەڵ کەرەسەکانی ترا جۆن سوورە بێتەوە تۆزێک بۆ شێوازە طبعاً اگر دقتی یا پراخی گلامه و کو یا پراخی کلم را کلر مکش تن نبود هر دو کیلا گلامه از زوری فرقه ولی هم دیگه ماشاءالله لب همی و کوی گریت و هیچی آوازی نیا بس چی نکانی سلقا کو گلامه و کو کلر مکی فرقیه ای عزیزان او هندک سور بو استاش لملاوه شویت اکی با زیاده کن و کو اماجان پیام من دو دستک شویتم بکارین او کو همو جار بو یا پراخی گلامه و کش بو هر دو دستک شویت من بکارین او برای شویت زور خوشا لەناو خواردنە بە تایبەت دۆڵمە ئەوە بۆ شێوازە جوان تێکەڵیەکەین و لێگەڕێین تا تۆزێک ئەپیشێت ئەو کەرستانەی کە تیایەتی چ ئێستا سێریکەن یعنی شویت و تەڕە پیازەکە هەر سەوزیەکەی ماوە بە ئەوە تۆزێ بپیشێ ئەنجا دۆشای بۆ زیاکەین خۆشەویستان سێریکەن ئەوە بۆ شێوازە تۆزە پیشە ئێستا دۆشای بۆ زیاکەین تەبعاً من وەکو وەزانن دۆشا و زۆرەکەمە ناوشتەوە بە تایبەت دۆڵمە و سوپ و شلە و ئەمانە ئەگەر بە دۆشا و بیکەم زۆر ئەوا بێت دۆشاییتیەکەم بۆ ئەوەی خەست و خۆڵ و جوان بێت تەوانەوە من لەبەرەوەی بەیەک دەست کامێرم گرتوە ناتوانم بەڵام دۆشا و تەقریبەن سێ کەوچکی خواردن بەکارێنم و ئێستاش جوان سوور بووەوە برنجەکەمان شتەوە وەکو پێشتر ئاماژەم پێیا برنجەکەمان لەناو ئاوادانا بۆ ئەوی بخوسێ برنجەکەمان شتە و ئێستاش ئەو کەرستانەی کە لەسەر ئاگر هەمویمان جوان تێکەڵ کرد لەگەڵ برنجەکەیە ئەیکین بەسەر یەکە و بۆ شێوازە جۆن جۆن تێکەڵ یەکەی تا تۆزە برنجەکەش نەرمە بێ لەگەڵ ئەو کەرەسە گەرمانی کە لەسەر ئاگرەکە بوون بەو شێوازە جۆن جۆن هەمی تێکەڵکە ئەنجا ئێمە تۆزە زەیتیشی هەر تێیەکەین لەبەر زەیتەکەی کەم بوو حەزمان لێیە تۆزە زەیتی زیاتر بێت تاممان کرد تۆزە تامی خوێی کەم بوو و لێمەندۆزیەکەش لە کاتی سوورکردنەوەیە تێی ناکەین لە دوایی هاتیەکەین بۆی زوو تام بگرێ و تامی تاڵیەکی ژنەیات بۆیە بەو شێوازە ئێستا خوێمان تێکرد لەگەڵ تۆزە گلیمەندۆزی ئاوە جۆن جۆن تێکەڵی کە تا تۆزە تاماوایەتەوە کە زانیت کەمە دیسان زیادی کە بۆی ئەنجا ئەو لاسقی میگەڵامەوەکە لاسقی گەڵامەوەکە ئەو بۆ شێوازە لە ژێری داخین و ئەگەر پاقلەت هەبوو ئەتوانی پاقلە داخی و ئەگەر لۆبیات هەبوو ئەتوانی لۆبیاش یعنی لە ژێرەکەی داخی هیچ جیاوازی نیە بەڵام ئێمە ئەمەدا ئاخین و ئەنجا لۆبیاش هەندێکەکەین بەسەریا یعنی
هردوكي هم لاسقي قلاميوكا هميش لوبياكا و اگر پاکلش تو کیش نبیم باید پرخی گلامیو که پاکل من بکاره نه ولی جامع جام پیاوت متوانی پاکل بکار بینی متوانی لوبیا بکار بینی و اتر کسو آرزوی خوی اما لوبیا که پیش وقت کلانو مانا اش به همان شیا توزه یعنی آویتی که لگل خوی اکی تسر اگر با منجلی بوغار تقریبا نیم ساعتی کی بسه جان جان بخوی لوبیا که کلیت جد دي قد من دايك مي خاتم لو من هريان ما أملا إيه قيناك أو بو شوازا جيرا كي هم بوي كاتي كا يابراخا كا بيشي تولا جيري داخي نسو تي با لاسقا كا بيو بيتر دي كامرا وطانيلا باشترا و إساش لو بياكي لسر داخين بو شوازا وكو مجم بيا لو بياكا بيش وقتا پلانو منا. اینجا است. پیش من با تماته. چیگر ل تماته هندیک ل آوی هنر. روبه به هنر و هندیکش بیان سرکی هنر. تو ذکر خیلی ناوگیر آقا. تو ذک زور نه. تو ذک تمی خوش اگه او برنج کرش نازم تمی ترشی کی خوشیت بیانه خوش طبعا. آوا سلقا کمان او پتاتا کا وشکر استکانی تر که همی منصور کرده و استا اما او تماتی که همانه سودی نکه اینو چکا تماتا سور که تو زور اپیشه و یعنی زور زور خرابه به وی پیس من بوی تماتا کا بشی سر ویلی یکی نوا بو شوازا هنده که لآخیره بیال رو بوی بتوانید بی تو بسری اشتوانی هر لی که تو کشی نابد او ناوانده تماتی لی یکی نوا اکی نو نو او کرستانی که همانه جان جان وردی یکی لگلی حتما اگر حزی شد لی نبو توانی هر تیشی نکید و آوه دست توزه بخوی بکو داینه بوی زور به تم نبه اوانی تر راسه که چی خیومن پیو نکر لبرای خوی که ملا نوی کرستکان بکارینین پیز بخوی نکر اوانی تر بکاری بینی تو سوری که تو استا او تماتی نوی تماتی همه توانی ورد وردی بکی تو بخیط نوی همیجا توانی نخیط نوی و عرضوی خودتا سوا دیکم نخست نوی باو شوازا هندیک برنج اوزان برنجی خرا و برنجیش کاته که ای خیط سر اگر آو یکی بسر برنجا که زیاد ربه بوی حول بدن کمی تیب کن بوی لطماتا که نیت در او اما دو تماتا من بکاره نا و استاش اولین از ویدیو که طبعا من هیچ دست کنم با پیشانوی با اینجانو کرستکانی تر با شوازا زوری تیم که او کاما جم پیا کمی تیب که چون که برنجا که به دو هونده خوی با مجالی اوه به جوانی دم پکیشت جا اما اوه دو دو اینین با یک و راست یکی با اینجانا که بلام هنده کهر اوه دای انه یا بشه که لطه که با اینجانا که برای ای که تستاری جی اوه زینیه بلام اما اوه پیمان باشتره با شوازا دو دو با اینجانا که اکین به یک و دواتر لنا منجلا که مانا دینین حضر لبا اینجانی زیادر بو با اینجانی زیادر بکار بینا حضر لکولکی زیادر یعنی هر کرسی یکی سامن بکار بینا تو حضر لیا زیادر بکاری بینا بکاری بینا جا طبعا عزیزان اما نمریشگ نگوشت زور نکینا نو دولما و راست یکی حضمان زور پینیا بلام تو اگر ویستد پیش وقتا مریشکا یا خود دولما که هین عفو مریشکا یا خود گوشتا که بکلینو بکرنا دولما که تو یا خود یپراخا که تو اوش بی برکه من به همان شیو به پیچوان و دینی نو کتماتا که نویش به همان شیو اما به پیچوان و دینی چکه که تکه هاوی رژید امیان سراو جره به جوانتره پیازیش به همان شیو لوچه هنده که یه حزیل پیازی زور به توانه پیاز بکر بینه طبعا بو ام نوی یا پراخه ام دلمهی که کردو من و حشوهی که درست من کردو توانی اگر کلر میشد حزلی به کلر میس بی به همان شیوه بی کلینید پرکانی لیب که تو او برنجا بکر به هینی تو بی که تا نایو یعنی هر دو کی تیه کل که اوی کلر مکی روشا درستم کرد ویان جیوازا اماش یان اتوانی هر او برنجا بکاری بینی با کلر میش خوش داره چت یعنی اتوانی با دو شیواز بی که استاش اتوانی یعنی هی جیواز نیا هم اتوانی سلقه که تیه کل به هم اتوانی کلر مکش او بخود اگر حضر لی بتوانی دد بیست چو زانم آونده بو خود بکی پتاتا کش بو شوازا راخین لسری طبعا اما سرطا که رستکان دانین
چونکە کەرەستەکان لە ژێرەوە زووتر پێویستی بەوەیەکە بکوڵێت، بەڵام سڵلقەکە لەسەرەوە دانین هەم سڵلقەکە ناسکە زووتر ینی زووتر ئەکوڵێ لە بەشی سەرێ بێ باشترە، هەمی ژەم کەرەستانە لە بەشی ژێرێ بن باشترە بن لە بەرەوەی ڕاستە سوورمان کردەوە، بەڵام هێشتا هەر پێویستی بەوەیەکە بشکوڵێت و جوان نەرم ببێ. ئازیزان هەر شتێکە لەم کەرستانە برنجی تیەکی ینی ئاگادار بن برنجەکە کەم بێ، زۆر زۆر مەبێ، چکە ناڵم برنج زیاد دەکە بێ ئاگاداری ئەو خاڵە بن. تەوان سەریعیشمنام پێ چاوتەوە فێر بووم بێ فێر بووم یعنی فێربوونی ئەوی کە سەریعم بم. جا ئەمە و بەشەی سەرەوەی لە یەکەینەوە ئەماکەین بە چەند بەشێکەوە بۆ شێوازی من سریکەن، لەوانەیە هەندێک حەزی لێ بێت تەنها دوو بەش بکە. جا ڕاستەکەی هەندێک یاپراخیاندێکم بینیوە هەر لە کۆڵیەکاتۆر هیچ تااقەتی نییە جوانبی پێچێت و ئا بە ناسک و نازداری وەکو منها دانەدانی باریک و یاپراخەکەوە جوان بێ حەزی لێ هەر یەکچک برم جگاتە نایی زوو یەکسری پێچێت و دانێ و دوایش لەڵا یاپراخم کردن وڵا زیزم یاپراخکردن ناوانێ یاپراخکردن یعنی ئەوی کە تااقەتە تەبێ و بە ئیسراحەت و لی نەترسیت و ئاوا بە بچووکی یعنی گەڵامێوکە ئین عفۆن گەڵامێ و نیەمە چی ئەمە سڵقا سڵقەکە بە پێچیتەوە. ئەها سا من ئاوا ئەیکەم بە دوو بەشەوە برنجەکەی تەکەم ئاوا بە شێوەیەکی باریک سڵقەکە پێچمە و ئەیکە منە و مننجڵەکەمەوە. طبعا من ناتوانم تا ئاخیر یعنی پیشانتان بم کە ئیکەم و ئەوانە هەرم شەش حەودانەیە ئاکەم بۆی بزانن چۆنە و دواتر لە ئەخیرە پیشانتانێم چەند ئاو بەکارێنین. تەماە چە نازام هەمووشیم کرد. ئازیزانم ئێستاش ئەو لاسقەی بە هەمان شێوەکە هەمانە کردمانە بەشی سەرەوەی بۆی یاپراخەکەمان هەڵنەوە شێو بەرز نەبێتەوە، پێویست بە قاپ و بە بەردوو ئەوانە ناکە لە سەریدانی هەرە لاسیقی بخەرەوە سەر بەسێتی و ئێستا ئاوی گەرممان کردنایی سێریکەن تاکیۆمان تێکردووە. ئێستاش لێ یەگەڕین تا ئەکوڵێت. ئازیزانم ئەوە دوایی ئەوەی کە یاپراخەکەمان کوڵا تەبان ئێمە تۆزە بە شلی دروستمان کردو لە بەرەی ئاوا حەزمان لێ حەزمان لێ نیە ئاوی کەم بێت یاپراخەکە بۆ شێوازە دەرچوو. هیوادارم سوودتان لێ بینی بێت کاتێک خۆش بۆ مولایەک.